ئێستا ئاوا من دەسم وا لێکرد خۆم خوا دەستیکی پێوە نییە ترسن نەبێ ئەگەر فڕێی بەمە سەرەوە عەرزە توانی لێگیتەوە؟ ناتوانم کاک دکتۆر ناتوانم دەستی لێ بم ئەبێت دوای ئەوە زۆر زەحمەتە. ئەوەمان فڕێمان نا دە هەڵیگرە بزان چێ بێ ها من نیش وەک تۆ هە تۆ دەسی لێ بە تۆ دەسی لێ بە لە دەستا بیەنێ بیبە لە دەسی لێ بە دەستیشی پێ پاکەرەوەی کێشەمان لیا بێنە. خۆ ڕۆڵە میسیەک وابزانم هەر کلێنسێکی خۆ تۆ نە چڵمە پێسڕێ نە چێ بەزان ملیۆن و گشتێکی هدوو بۆ خەڵکە کڕیبیان لەبەرەوەی گریا بوو نازانم چی ئەمە من فڕێمەم عەرزە خاتون گیان خۆ عەرزەکە خەڵکیش بەسەر یا ڕۆی سامە بەسەر یا ڕۆشتون و یەین و ڕۆنەکیت ئەمە ئێستا هەڵیەگرمەوانێ دەسیشم ناشۆم و لەگەڵ تۆ قساکەم تووشی ئەو حاڵەتە نابم دە تۆ هەڵیگرەرەوانێ. بەخوا ناتوانم کاک دکتۆر دەستی بۆ بەرم نەخۆشەکەوم. خوشکی من ئەگەر نەخۆش کەوتی من مەسولم ئەوە میوان لێرە ئەوە کامێرە تەسجیلێکە ئەوە هاوسەرەکەتە وەڵاهی هەر نەخۆشی هەر شتێکی لێ من تەحەمولی مەسولیەت ئەکەم و مەسرەفی خەسەخانەت و هەمووی دەسی بەرێ. نا نا هەر بیخە ناو دەستەوە بۆ هێناتە بەر دەمی من هەر بیکەن وەک چۆن ئەو ئەوا لێ کرد من هەڵم گرتەوە دەستێ. من ئەگەر دەستم نەشۆم نەخۆشەکەوم. یانی ئێستا ئەو فکرەیە یەتە ناو مێشتەوە نیە؟ بەڵێ. ئەڵێی ئێستا من دەستم پیسە. بەڵێ. ئێستا لە ماڵەوە بوویتە ڕێگە چووی دەستت دەشت وەنیە؟ بەڵێ. باشە ئێستا دەستت مەشوو بەس مەژغوڵ بە قسە لەگەڵ منا بکە بۆ نمونە من ئەڵێم هیچ شتێک نابێ کچی من منیش ئەوەتانێ هیچ نییە یعنی خۆ من چیم لێ کردو خۆ نەمهێناوە بیخەیتە ناو خوا نەخواستە پیساییەوە دەستی وا لێ بکەم و خۆ ئەمە لە شوێنێک نییە خستمێتمە ناو مەجارییەکە. ئەی گەر نەخۆش کەوتم من چی نەخۆش بکەم؟ ناکەوی کچم ئەو فکرەیە ئاخر ئەوەی ئەوەیە یەتە ناو مێشتەوە ئێستا ئەڵێ من نەخۆشەکەوم وام لێ وام لێ ئەزانم تووشی حاڵەتی گرژی و ناڕەحەت و بێتاقەت بووی ئێستا لە ماڵەوە بوویتایە مەجال لەوە چی دەستت دەشت بەڵام ئێستا دەستت ناشۆی و هیچیش ڕوو نایە ڕاستە فکرەکەیە ئەینەن سواڵکەرەکەیە کچی من ئێستا تۆ لەگەڵ خۆتا بڵێ من فکرێکی سەخیفە مەسەلەن بۆ نمونە من بۆ ئەو تووشی هیچ نابێ بۆ هەزاران کەس ئەی ئەوانەی کە پاک و خاوێنی کە ئیشەکەن ئەوانەی جادە و شەقام و کۆڵانەکانمان دوکان و بازاڕەکان پاکەن ئەوانە یە کچی من جاری وایە دەستکێش خۆی بێ دەستکێش لە دەستکەی بەڵام هەیە دەستکێشیان لە دەسانێ ئەو هەموو شتە هەڵەگرن یکەنە عەلاگەکەوەی کەن تەنەکەی خۆڵەکەوەی نیشە هیچیشیان لێ نایە ماشەڵا ئەشیان بینی ئەڵێی ئاسکن یەن وەچن نەخۆشی بەو شێوە نیە کچی من. تۆ ئێستا هەر یەکەم خوتوە ئەوەیە لێرە لەوزەتێنەکانمانە ئەوە پەلاماریە ئەگەر ئەو دەرەقەتی نیە لە ناو لەشمانە خڕۆکە سپیەکانێ یانی تۆ کۆمەڵێ جیهازە هەیە پێی ئەڵێن جیهازی مەناعە بەرگری لەش تۆ بۆ ناترسی بۆ خۆ تۆقانوە هێستا هیچ ڕوویە ئەها وردە وردە فکرەکە لە مێشکەوە نیە ئەو ڕۆژەش جەلسەیەک دانیشتین ئەو گوو من ناتوانم مەخسەلە ئا لێرە مەخسەلەکەمان پێ پاکردی تۆ یان نا ڕاستە بێ تاقەت و ناڕەحەت دەستیشت نەشت دوای ئەوە کەواتە عیلاجی تۆ زانی چیە کچی من؟ چەند هەنگاوێکە یانی یەستا ئەو فکرەی لە ناو مێشکی تۆیایە تۆ ئەبێ ئەو فکرەیە بە درۆ بخەیتەوە کە تاوەکو ئێستا قەناعەتی کردووە ئەگەر کلێنسێ هەڵگریتەوانێ و یا ئەگەر بۆ نمونە دەست جلەکانی ئەو نەشۆیت و یا ئەگەر بێت و مناڵەکە و دەستی بەر دیوارێکەوە دەستی نەشوا و یا ئەگەر تۆ ئەوەنە جارە نەیشۆی تووشی نەخۆشیە بی دڵنیابە تووشی نەخۆشی نابی. بە قسەی مەکە، گوێی لێ مەگرە، دژی بوەستەرەوە، بێ قسە لەگەڵ خۆتا بکەی. ئەمە یەکێکە لە چارەسەرەکان، ئەبێ بەردەوامن ئەو تەمرینانەی بۆ دانێم ئەبێ بیکەی. چارەسەرێکی تر ئەوەیە پێڵێن چارەسەری ڕەفتاری، یانی بە کردەوە پێ دەگەی ئەوەتانێ. چۆن متمانی مەخسەلەکەمان پێ شتی و پاش ماوەیەکی ڕاهاتی تۆڵا هیچم لێ نەهاو الحمدللە. لە ماڵیشەوە وا بکە. یەک جار دەستت بشۆ کچی من، یەک جار. کا وەرەقەیەک بنووسە باشە لە با بڵێن لای مەخسەلەکە داینە جاری وایە ئەڵێ بەخوا لەوانی دەستم نەشت بێ یاوەنی لە دەستنوێژ ئەڵێ بەخوا لەوانی سێ جار با بڵێن دەستنوێژم نەگرتوێ هەر شتێک کرد خەتێکی لێبە خەتێکی لێبە کە وتە سێ منە بچۆرە بڵێ وتە سیانەکە لێم ماوە ئەوەتانە ئەوە ئێستا دەستم شتۆ ئەوە سابوونەکەشم بەکار هێناوە کە چاو بە نووسینەکە کەو ئیتر نەیکەیتەوانێ دڵنیا بە پاش ماوەی عەین دەرۆزەکەرەکە سواڵکەرەکە لەبیر نەچێ دەرگای لێ مەکەرەوە هیچی مەیەرێ ئەو فکرەیەش گوێی لێ نەگری بە قسەی نەکەی تۆ بە قسەی بکەیت و چووی دەستە شت هەر یەتەوە زیایە بێت چکە مێشک دروستیەکات چە مێشک چۆن ئیعازی بێتێ بەو شەو ئیشەکە کچی من خۆ سەدان جار باسمان کردو لەبەرئەوە نابێ بەو شێوەیە ئینجا فکرەکە بگۆڕە خۆ بە شتێکەوە مەشغوڵ کە وەک وتم بە تەنیا دامەنیشە چە شەڕ لە بەتاڵی باشترە کوردەواری خۆمان واڵێ محاوەلە بکە چیرۆکێ بخوێنەرەوانێ سەیری بەرنامەیە بکە ئیشی ناو ماڵ بکە شتێ بکە لەگەڵ مناڵەکانتە چیرۆکیان بۆ بخوێنەرەوانە ئەمە بێ اینجا بێ مقاومە بەرگری و هەبێ. لەگەڵ خۆتا جا هەر کاتێ ئەو فکرەیە هاو تەکنیکەکەی بڵێ بۆستە فکرەیەکی سەقیفی بۆستە بۆستە ئاوە چڕنۆقێ لە خۆ بگرە چکە هەر فکرەیەگیە ئەگەر ڕەبت بێ بە شتی ناخۆشیەوە دووبارە نابێتەوە بەس تۆ ڕەبتێکەی بە شتی خۆشەوە بە دەشتنەوە بە چوزانم قسەیە چیرۆکێکی لێ دروستەکەی یا لاسیکی پارە بکە دەستەوانێ هەر ئاوە زوو زوو ڕایکێشە و ئەها بەری بە عەزێتە پێگە تۆزێ ئازارێکت پێگا بەر پێستەکە پارەکە ئاوە دوو سێ جار وا بکە چوار جار بیکە پێنج جار شەش بیکە هەر ئەو فکرە بۆگەنە هاتە ناو مێشتەوە دڵنیا بە پاش ماوەیەک کۆنتڕۆڵی خۆ دەکەیت و 100% سەیتەرە بەسەریا بێ. سەدان حاڵەت بەو شێوەدا بەس ئەبێ یەکەم شت ئیعتراف کەی ئێستا گەشتەوە قەناعەتەکە مە کێشەیە هەتە؟ بەڵێ. ئەو هاوسەرەکەتە وەکو تۆ ناکا خوشک و برا و کەس و کارتە وەکو تۆ ناکا دراوسێکانتە وەکو تۆ ناکا هیچیشیان نەخۆش نەکەوتن هیچیان نەمردن.